ئێمە بێ ئەوە بزانین باڵندە پێویستی بە پلەی گەرمای بەرز هەیە، پێویستی بە پلەی گەرمای نزم هەیە، یانی لە ناقسیشا پێویستی پێیەتی ئەم باڵندەیە، لە سەروو 40 و 42شەوە لەشی پێویستی پێیەتی. یعنی چۆن ئەڵێن مرۆڤ پێویستی پێیەتی کە ئەڵێن بۆ دیسری یا بۆ زۆر بە باڵندە بە گشتی کە پلەی گەرما بەرز ئەبێتەوە. تەبعەن ئێمە باسێکین بە قۆناغ، یعنی ئەم باسیەوە ناکەین تۆ لە یەکسەر تەیرێ بخەیتە بەر گەرما یا بیخەیتە بەر ڕۆژ، چونکە تۆ چەند کەیخەیتە بەر موبەریدەیەک یا split ێک زەرەر لەو باڵندەیە کە بە خێرایی بیخەی یا بیخەیتە بە هەمان شێوە بۆ گەرماش هەمان شێوەیە. گەرما بە پێچەوانەوە زۆر زۆر مەترسیدارترێکە لە سەرماکە، چونکە سەرماکە سەرما بڵین سەرمای ئەبێت ماوەیەکی ئەوێت تا ئەو تێرە وای لێ کات بکێتە قۆناغێکی مەترسیەوە کە وای لێبێ بڵین بەرەو مردن بڕوات. لەو قۆناغا ئێمە ئەتوانین فریای بکەوین کە هەستمان کرد تێرەکە هەڵسوکەوتی جیاوازە لەگەڵ ڕۆژانە، چاوی کز بووە، بە ڕۆژ ئەنوێ سەریە خاتە ژێر باڵیەوە، یعنی تۆکە بەڵام مشکلی بڵین کێشەی بەرهەتاو ئەوەیە لێکسەکە تۆ بیخەیتە بەرەتاو لەوانەیە تووشی سەدمە ببێ کە سەدمە زۆر جارە بێتە هۆی کوشتنی، تووشی جەڵدەی ئەکا با بڵین کە جەڵدەی یاخود ئێمە کە پێڵێن بڵین کە بەهۆی تیشکی خۆرەوە کە بەری ئەکەوێت تووشی مێشکی خوێنی ئەوەستێت، سوڕی خوێنی ئەوەستێت. ئێمە خاڵێک کە زۆر زۆر گرنگە ئێمە باسی بکەین، ئەگەر با بڵین حاڵەتێکی وا ڕوویە تەیرێکمان جەڵدە لێیە، ئیتر ئایا جەڵدە لە ژوورەوە بێت بەهۆی خورپەوە بێت یاخود بەوەی تیشکی خۆرەوە بێت، باشترین شت ئەوەیە ئەو تەیرە بەبێ ئەوەی بیگرین بە قەفەسەکەوە بیبەینە شوێنێکی تاریک وەکو خۆی داینێن 4 سەعات وازی لێ بێنین بەلایەنی کەمەوە. بۆ 4 سەعات وازی لێنی؟ لەبەرەوەی ئەم تەیرە خۆ جەڵدە چێت سوور بڵین مێشک سوڕی بڵین خوێن لە مێشکەوە ناچێت بۆ لەش، یعنی سوڕی خوێنی سستە بێت. ئەم تەیرە هەتا تۆ دەستی بیتێ ئەم زیاتر زەختی ئەچێتە سەر، زیاتر با بڵین ئەپەشۆکێ، با بڵین زیاتر وای لێت ئەمە بێتەوە کاری ئەوەی کە سریایی وایە چێ ئاوی ئەیاتێ. ئەمانە هیچ نابێ بکەی، ئەم تەیرە نابێ بگیرێت ئەگەر بتوانی نەیگریت، نەیگریت هەر بە قەفەسەکەوە بیخەیتە شوێنێکی تاریکەوە بۆی بەو 4 سەعاتە سوڕی خوێنی بە هێوری تەیرەکەش ئەجوڵێ دیتر هیچ ئینێکی نامێنێت لە تاریکیە ئەجوڵێ بڵین جوڵەی نامێنێت مت ئەبێ لەوانەیە بنوێت وردە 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 سوڕی خوێنی ئەوە بێتەوە لەوانەیە ئەم جەڵدەیا خود ئەم شۆکەی کە تووشیە بێت هیچی لێ نەکا. پلەی گەرما لەشی باڵندە پێویستی پێیەتی، بەس وتمان بۆی پەیامەکە وەکو خۆی بگا بە تەدریجی یان یڵین بە قۆناغ، بۆیە بە هەردوو شێوەکە یڵین بۆی با بڵێین ئەوەی باڵندەیە تێ بگات کە لە سەرەتای بەهارەوە ئیتر بەرەو ئەو ڕۆژانەی کە با بڵێین دنیا گەرمە بێ پێویستە باڵندەر بە یەک بڕوات، یعنی بە پلەی گەرمای بەرزا بڕوات نزما بڕوا، بەڵام خراپترین شت ئەوەی بخیتە بەرم و بەریدە بە ڕاستەوخۆ لێی بات یاخود split لێی با، ئەمە زۆر زۆر کێشەیە ئەگەر زستان بێ هاوین بێت پلەی گەرمای بەر پلەی گەرما ژاری باوڵی گەرمکەرەوەش ئەگەر هەر بە ڕاستەوخۆ لێی با شتێکی باش نییە، چونکە ئێمە خۆمانی زانین کە مناڵیش کە مناڵێک ساوایە ئەو مناڵە گە تۆ لە ماڵەوە هەر بیپێچیتەوە نەیبیتە دەرەوە کە بیتە دەرەوە بیپێچیتەوە بەس چاوی بە دەرەوە بێ و لوتی بە دەرەوە بێ بە کەمترین سەرما ئەو مناڵە نەخۆشەکەوێت، بۆ لەبەرەی لەشی بەرگری نابێت. بەم بەرزبوونەوەی پلەی گەرما و دابەزینە بەرگری لەشی بەهێز دەبێت. خواش وا باڵندەی دروست کردووە خوێنی با بڵین لەگەڵ بەرزبوونەوەی نزمبوونەوەی پلەی گەرما ئەگونجێت، یعنی جێگر ئەبێت بە تایبەتی کە ئەنوێت. باڵندە کە نووس پلەی گەرمی لەشی جێگرە، ئەگەر ببێ بە ناقس ئەگەر ببێ بە 40 دەرەجە پلەی گەرمی بە جێگیری ئەمێنێتەوە، گەر وانە بواە خۆ باڵندە لە دەرەوە نەیەتوانی بژی. ئێمە بڵین زۆر شوێنێ لە جیهانە ناقس 40 و ناقس 20 شەو باڵندەش تیاژی. گرفتەکانەوە یەکەم شت ئەوە بزان لە کاتی گواستنەوە، چکە زۆر کەس تووشی ئەو کێشەیە بووە لە کاتی گواستنەوە، نابێ وا بیگوازیتەوە کە ناو سیارەکە پلەی گەرمای بەرز بێت. زۆر جار برادەرمانە بۆیە ناوێتی بۆسم بۆی سیرکەین بۆ ماوەی ئەتوان بڵێم 30 سانیە هاتۆتەش و پرسیاری کرد و هاتۆتەوە ئەمرێت تێرکە، چکە ئۆکسجین نامێنێت. ئەمە وکۆ ئینجا کە تۆ پلەی گەرما بەرەو نزمێ شوێنێک دانێ لە دەرەوە سێبەر بێت یان نیوەی سێبەر بێت نیوەی هەتاو بێت، ئەمە خۆی زۆر زۆر گرنگە، نیوەی سێبەر نیوەی هەتاو. تۆ تەیرێک بە درێژایی ساڵ لە ژوورەوە داوناوە یاخود چەند مانگێ لە ژوورەوە داوناوە هەتاوی ڕاستەوخۆ لێی نەیاوە، لە پڕی بیتە دەرەوە هەتاوی ڕاستەوخۆ زۆر زۆر مەترسیدارە، تووشی جەڵدەی ئەکات، تووشی ئەوەی ئەکا ئەم تەیرە تووشی ئیفلیجی ئەبێت، تووشی یعنی کۆمەڵێ با بڵین تووشی سەدمە ئەبێت. ئەمانە وای لێکا کە گەورە دیب. لەبەرەوە باشترین شت ئەوەیە باڵندە لە ماڵا لە شوێنێکا جێگیر بکرێت کە پێویستیشی کرد بیبەیتە دەرەوە. بەیانیان لەگەڵ ئێواران باشترین کاتە کە تۆ باڵندە بەریتە دەرەوە، چونکە هەتاوی ئێواران و هەتاوی بەیانیان ئەوەنە بەهێز نییەت کە باڵندەکە تووشیەوە بکە و زایدن لە شوێنێکا داینەی نیوەی سێبەر بێ نیوەی هەتاو بێت، چونکە لەشی ئەم تەیرە پێویستی پێیەتی. بەکتریا ئەکوژێ، گەرمای پلەی گەرمای بەرز لە ناو لەشیا کۆمەڵێک کرمەیەی کوژێت، هەنێ جار کە ڕوو نایەڵێ ئەم پلەی گەرمایە کە ئەم لەشی ئەم باڵندەیە پێویستی پێیەتی. لەبەرئەوە بێ ئەبێت ڕەچاوی ئەوە بکەین بە هیچ شێوەیەک ئێمە لە پڕ تەیر نەخەینە بەر گەرما یا بەر سەرما. بەڵێ ئەم ئەو تێرە تۆ ڕۆژانە سەیری ئەەکەیت، ئەم تێرە من ڕۆژانە سەیری یەکەم باڵندەی خۆمە، سەیری چاوی یەکەم ئەبێت چاوی و کۆم و ڕۆژێ گەش بێت، سەیری پەڕەکە یەکەم خۆی جیف نەکاتەوە. ئێستا مەسەن بڵێن ئەم تەیرە کە هەستم کرد هەچ گۆڕانکاریەک هەیە لەم تەیرە، ئەبێ ئەم تەیرە بگیرێت، بگیرێت و سەیری بکرێت. ئەبێت تەیرەکە بگیرێت با یعنی هەچ باڵندەیەک هەچ کێشەیەکی هەبێت لە جەستەیا لە هەر شوێنێکیا بێت، لە نینۆکیەوە تا دەنوکی، یعنی تب لە هەر شوێنێکا بێ یەکسەر کاریگەری ڕاستەوخۆی لەسەر ڕیخۆڵەی ئەبێت، ناوسکی با بڵێین، چونکە کاریگەری لەسەر مرۆڤی ژەر وایە. مرۆڤیش کە شوێنێکی ئێشێ وێنێت تاقەتی خواردنی نامێنێت، تاقەت کێشەی ئەبێ، ناوسکی ئێشێت. لەبەرەوە بێ بیگرین فوی لێ بکەین، سەی ناوسکی کەین بزانین ناوسکی پاکە کێشەی هەیە. تەیرەکە گە سەیری کەین ئەیگرین بەدەستمانەوە ئەینین بە گوێمانەوە بزانین ئایا هیچ خیزە خیزێکی هەیە کە ئەمە نیشانەی ئەوەیە کە سنگەکانی تەواو نییە، یاخود ئەتوانی یەک تۆزڕای بۆشێنی ئاوا، چونکە لەو کاتا دڵی خێراتر لێ ئەیات. هەم دیسانەوە گوێی لێگرین بزانین هیچ کێشەیەکی نییە، سەیری کونەلووتەکانی یەکەین بزانین کونەلووتەکانی شوێنی کونەلووتەکەی کە پەڕی پێوەیە لە کۆکتێلۆمانە پەڕی پێوە بزانین تەڕ نییە، یاخۆ توانین بە گوێچکە پاکەرەوەیەک ئەگەر بۆ نمونە کۆکتێل بێ یا تەیری گەورە بێ ئەوی پەڕی پێوە نییە، هەر بە گوێ سەیری بزانین تەڕە، چونکە تەڕبوون مانای ئەم تەیرە سەرمای بووە، یاخود ئەم تەیرە کێشەی تەنەفوس بڵێین کۆئەندامی هەناسەی هەیە. ئەمە هەمووی ئەبێت بە زووترین کات بەخێوکەر یا ئەوەی ئەو تێری هەیە هەوڵ با تێبگات بیبا بۆ لێکی شارەزا بۆی پێی بڵێ و لە خۆشەوە نابێ هەموو شتێکی باتێ. یعنی نابێت تۆ وەکو دکتۆری لای خۆمان ئەڵێ سکمێ کوێ دەیەشێت تۆ بێ پێوەڵا سکمێ یەشێ بچێ حەبێ ئەبێ سەیری کایشێ لێی تێبگات، چونکە زۆر جار سەربانبوونێکی ئاسایە ئاساییە، ئەتوانی چای گوڵەبەیبوونی بیتێ، ئەتوانی چا سروشتەکانی بیتێ، ئەو شتانەی کە بۆ مناڵی ساوا بەکاریێت.